مصعبی کوڕی عومەیر گەنجێ بوو. لە مەدینەیا بە شوێنێکا ئەڕۆی بۆنی عەترەکەی ئەمایەوە، ئەوەنە عەتری گرانبەها و چاکی لە خۆیا خەڵکی زانی مصعب لێوە ڕۆشتووە، ئەوەندە ئەوە بۆنی عەترەکەیەتی ئێستا لێرەوە ڕۆشتووە. کە هیجرەتی کرد لە مەکەوە بۆ مەدینە وتیان فەقیر بووی هاتوویتە ناو ئێمە ئەبێ هەموو سەروت سامانەکەو دانی ئەنجا بڕۆی. ئاوایان پێ وت. هەموو سەروت سامانەکەی دانا جا هیجرەتی کرد. ئەمڕۆ بۆ معاشێ دین ئەخلاق هەرچی شتای دۆڕێن خۆشی بە مصعبی کوڕی عومەیر ناگۆڕێتەوە. هەموو شتێ فڕێیە، وەڵا برسیمە، وەڵا بۆ نان بڕاو بم، وەڵا لەبەر بژێوی، وەڵا لەبەر مەعیشەت. ئەوە حاڵی ئەوە، ئەمەش حاڵی سەحابەیە. ئە بەو شێوە هات. ئەمەنە فەقیر کەوت کە لەم شەڕەیا شەهید کرا، ئەوەنەی جل لەبەرا نەبوو بکرێ بە کفنی. ڕایانەکێشا قاچی داپۆشن سەری دەرەکەوت، ڕایانەکێشا سەری داپۆشن قاچی دەرەکەوت. بۆیە خوای پەروەردگار لە بارەیەوە ئایەتی دابەزاند، من المؤمنین رجال صدقوا ما عاهدوا الله علیه. من المؤمنین رجال صدقوا ما عاهدوا الله علیه. من المؤمنین رجال.